خیانەت لە دوای خیانەت. تاقمێ خائن لە دەوروبەرم کۆ بوونەتەوە. ڕۆژی ڕووناک لە پێش چاوی تەواوی خەڵک، ئەسیرێک، کۆیلەیەکی ڕزگارکراوی دەستی ماکسیمیلیانی خائن، ئەفسەری پایەبەرزی ئێمە دەکوژێت. ئەوە لە ڕاوێژکارانی پیسی ئێمە و ئەوەش لەو ئەفسەرە خائینە خۆفرۆشە فیدیاسی پیس و ئەمەش لە قارەمانی مەیدانەکانی تەفریح و خۆشڕابواردنی ئێمە، ئیدی ئیدی بە چ کەسێ بە چ کەسێ دەتوانم متمانەم هەبێ؟ تەواوی ئەوانە لە ژێر سەری مەسیحیەکاندایە خاوەن شکۆ. بەر لەمەش ئەمە وریاییمان دابوو خاوەن شکۆ. ئێوە باشترە لە باتی وریاییدان بە من پێش بە تەبلیغاتی مەسیحیەکان بگرن. وەسا قەت بم ئەو ڕووداوە پیسە لە کۆشکدا قەوماگە بۆتە هۆی دڵگەرمی پەیڕەوانی دینیان ئەوان هەموو جێگاکیان پڕ کردووە ڕۆژ لە دوای ڕۆژ ژمارەیان زیاتر دەبێتەو. ئەی ئێوە خەریکی چین کاهینەکانی بەعابد؟ بۆچی باسی دەسەڵاتی مریخ، ئاپۆلۆن و ژۆپێتری توانا بۆ خەڵک ناکەن؟ خاوەن شکۆ، ئێمە حەولی خۆمان داوە، بەڵام بێ فایدەیە، هەرچی زیاتر حەول دەدەین کەمتر بە ئاکام دەگەین. قسەی پڕوپووچ، قسەی پڕوپووچ دەکەن! من چۆن بزانم کە ئەم دینە تازەیە لە نێو کاهینەکانی مەعابدیشدا پەرەی نەسەندووە؟ چۆن بزانم کە خائینی دوایی تۆ نیت؟ یان تۆ، یان تۆ بیانکوژن! تەواوی پێڕەوانی ئەم ئایینە تازەیە سەر ببڕن! تەنانەت یەک کەسیشیان بە زیندوو مەهێڵنەوە، بیانکوژن! جەنابی دەقیانوس سڵامەت بێت. جەنابی ئیمپراتور هادریانوس سێ ڕۆژ لەمەوبەر پاش گەڕانەوە لە سەفەری ئورشەلیم کۆچی دواییان کرد. چیت وت؟ ئیمپراتور هادریانوس سێ ڕۆژ لەومەبەر مردن. پەنا دەبەمە بەر جۆپێتری بەرز و توانا. بەرگەی ئەم خەمە گەورەیە چلۆن بگرم؟ تەواوی هیوای من لە ڕۆمدا بەڕێزیان بوو. من هێشتا بەسەر خەیانەتەکانی ناوخۆیدا زاڵ نەبوومە، پاش ئەمە پیلانەکانی ڕۆم دژی حکوومەت چۆن بەرپەرچ دەمەوە؟ ئیمپراتۆری تازە کێیە؟ ئانتنن خاوەن شکۆ. سەنا ئانتنن کوڕی خاوەن شکۆ هادریانوسی بۆ جێگری ئەو هەڵبژارد. ئافەرین ئافەرین بۆ سەدای ڕۆم و درود درود بۆ ئانتنن ئەنتۆنیۆسی دڵپاک و دیندار من من دڵنیام کە پێوەندی ئێمە لەگەڵ ئانتنن دۆستانەتر لە پێوەندی ئێمە لەگەڵ هادریانوس دەبێ. ئەو ئیمپراتۆری بە زۆر قەبووڵ کرد خاوەن شکۆ. من ئەو باش دەناسم. زۆر وریایە. بە ڕواڵەت دەڵێ نا، بەڵام لە دڵەوە پێی خۆشە. زۆریشی پێ خۆشە. هەر بەم بۆنەیەوە لە سبەینێوە بۆ ماوەی یەک حەوتە جێژن دەگرین. بەڵام خاوەن شکۆ، ئیمپڕاتوری کۆچکردووتان لەبیر کرد. نا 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 نا، لە پێشتا لەبەر ئیمپراتوری کۆچکردوو ڕۆژی ئازیەتباری ڕادەگەیەنین، جێژن جێژن ڕاوەستێ بۆ پاشان، بۆ پاشان، پاشان جێژن دەگێڕین، پاشان.